وەستانە بەرز و تاری فەرهاد دەکەوێت بە تەبریزار شکەندە دیوارەکان بە هەستی خۆش بۆ شیرین و قەلبیە هەر زربەی تەبرت دەستەکەی گۆرانیەکی هەستی دەکات بە هەواڵی خۆشەویستی بۆ شیرین دڵەکەی هەموو جار دەجات شیرین لە کەخ بە چاوەڕوان هەمی بەرز بوونە بە هەردەم زانایە فەرهاد هیچ سەر نەخۆزێن ئەوەی دەردەکەوێت بۆیان لە ڕێگەی سەنگ و ئاژەڵ و ئازار فەرهاد هەموو جەنگ دەکات بۆ ئەو شیرینی و ئەو خۆشەویستی هەردەم بە هەستی و بارەزوو هەرگیز نەکەوتە دڵی شیرین بە هەستی خۆشەویستی بەرز ئەوەی دەگەیشتە بەراگەر و سووس خۆشەویستیان بەردەوامونێ شەوەکانی تاریک و بێ ئاوایی فەرهاد بەرز دەبێتە هەواڵی خۆش شیرین بە چاوەڕوانی لە کەخەکەی دلی خۆشەویست دەکات بە ئارام هەر دەنگێکی تەبر دەگوازێتە هەوا لە هەموو کۆرەکان و